ئەم کاتەتان باش ئەحواڵتان چۆنە باشن وەزعتان چۆنی کاک ڕێبوار باشن ئێوە کاتێکە بۆ نمونە ئەو بەڕێزانی کە دێن لێرە بۆ نان ئەکڕن نانەکەتان ئەکەنە چیەوە خوا توانێت زەرفە نایلۆنە پێ پیشان دەیت ئەم زەرفە نایلۆنە ئەمە لە کۆمەڵێک پاشماوە دروست دەکرێتەوە کە لە دواجار ئەمانە دەبنەوە بە هۆکار بۆ تێکدان و شێواندنی ژینگە و جگە لە پیسکردنی ژینگە کە دەبێتە پاشماوە هاوکات ئەو نانە کە گەرمە کە ئەیگەیتە ناو ئەم عەلاگەوە کارلێک ئەکات کارلێک ئەکات کە کارلێک لەگەڵ ئەکات تووشی نەخۆشی کوشندەی وەکو شێرپەنجە دەکات بۆیە ئێمە وەکو ڕێکخراوەکەمان هاوڵاتیان هانەدەین بۆ بەکارهێنانی تورەکەی قوماشی دۆستی ژینگە لە جیاتی عەلاگە کە ئەکرێ مەسەن بیری لێ بکرێتەوە هەم بۆ کڕینی نان و سەمون و ئەو خواردنانەی کە گەرمن و تا تەنانەت بۆ مارکێتکردن و بازاڕکردنیش کە ئێوە کرێ بیری لێ بکەنەوە لە کاتەکانی ترتانا. بۆیە ئەتوانی پشت بە بەکارهێنانی ئەم تورەکەی بەستی بۆ هەموو کاتەکان کە تۆ بۆنە ڕوو لە نانەواخانەکان یان ڕوو لە سەمونخانەکان یان ڕوو لە بازاڕ و مارکێتەکان ئەکەیت بۆ ئەوەی کە بە دڵنیاییەوە سەرکەوتوو بیت کاتێکی خۆش بە هیوای پاراستنی ژینگە کاک ڕێبوار گیان کاتێکی خۆش سەرکەوتوو بیت چاوەکە بەڕێز کاک گاوەرە گیان چۆنی حاڵ و چۆنە باشی بێوی بێ خەبەرات پێ چۆنە کاک گاوەرە گیان ئێمە وەکو ڕێکخراوەکەمان خەڵکی هانەدەین بۆ ئەوەی کە دوور بکەوێتەوە لە بەکارهێنانی عەلاگە بەڵکم کار بکات بۆ بەکارهێنانی تورەکەی قوماشی دۆستی ژینگە بۆیە ئێمە ئەم تورەکەیە بەخشین بە بەڕێزت بۆی لە کاتی بازاڕ و مارکێتکردنا تورەکە بەکاربێنین لە جیاتی عەلاگە. دەستان خۆش بێ یاخوا لەشتان ساغ سەرکەوتوو بێت. بیت کاتێکی خۆش خوات لەگەڵ.